ئەعرابێکی زۆر داماو بە جلی شڕەوە هاتە لای یەکێک لە وەزیرەکان هەندێک قسەی کرد قسەکانی زبر بوون ئەمە کەسێکی دەشتەکی هەر ئەوەندە ئەزانێ زمانی تۆزە زبرە لەوە ئەچێ گرفتێکی کۆمەڵایەتی هەبێ هاتووە ئیشێکی بە تۆ هەیە بەڵام بە زمانێکی زبر ئەڵێ وەزیرەکەش زۆر تووڕە بوو زلەیەکی لێدا ئەڵێ ئەویش ئاوا سەیری وەزیرەکەی کرد وتی تەضریبنی لێم ئەدەی واللهی لەئەڕمیەنەکە بسهام اللەیل قەسەم بەخوا بە تیرەکانی شەو ئەبێ بتپێکم واتە لە شەوە دوعات لێ ئەکەم ئەڵێ وەزیرەکەش بە پێکەنینەوە سەیرێکی کرد وتی اذهب انت وسهامك بڕۆ خۆت و سەهمەکانە چی ئەکەی بیکە ئەڵێ ئەویش هاتە دەرەوە ئەڵێ شەو دەستی بەرزەکردەوە تا بەیانی ئەگریا ئەو یا ڕەبی لەتەمەنی یا ڕەبی لەتەمەنی خوایە زلەی لە من داوە زوڵمی لێ کردوم من هیچ دەسەڵاتم نەبووە ئەڵێ لە دوای فترەیەک هاتە ناو بازاڕەوە سەیری کرد دەسێک هەڵواسراوە ئەڵێ وتی ئەم دەسە چییە تێن وەڵا وەزیر بووە بە دەمقاڵی لەگەڵ پاشایە لە داخا دەستی بڕیوە ئەوە دەستی هەڵواسیوە ئەڵێ کە سەیری کرد بزانێ دەستی چەپێتی ڕیا ڕاست سەیری کرد ڕاستیەتی ئەو دەسەی کە زلەی لەم هەژارە داوە بەو خوایە ئینسان لە ژیانیا ئەگەر بزانێ جوان عاقبەتی زوڵم چۆنە بچووکترین زوڵم ناکە ئیمامی شافعی ئەفەرمێ ئەتهزأ بالدعاء وتزدريه وما تدري بما صنع الدعاء سهام الليل نافذة ولكن لها أمد وللأمد انقضاء ئەفەرمێ گاڵتە مەکە بە دوعا بە سووکی مەزانە تۆ نازانی دوعا چ کارەساتێک ئەقەومێنێ.